ماوەی زیاتر لە دوو ساڵە قەیرانە دارایی و سیاسەکان لە هەرێمی کوردستان درێژەی هەیە و حکوومەت حیزب و لایەنە سیاسەکان و بەرپرسیار دەزانێت. لایەنە سیاسەکانیش ئامادە نین بەدەم داواکەی حکوومەتەوە بچن. چاودێرێکیش پێی وایە هۆکاری قوڵتربوونەوەی قەیرانەکان نەبوونی متمانەیە لە نێوان حیزب و حکوومەت. باس لەوەش دەکات هەندێک لە حیزبەکان بە ناوی حکوومەتەوە قسە دەکەن. ئەوەی کە ئێستا مای نیگەرانی هەموو خەڵکە، نەبوونی متمانەیە متمانە لە نێوان خەڵک و حکومت، متمانە لە نێوان حزبە سیاسەکان و حکومت، متمانە تەنانەت وان کردووە لە ناو ئەندامانی خێزانیشا متمانە غیابی هەیە. ئەوش دەگەڕێتەوە بۆ ئەو قەیرانە سیاسیە، ئەو قەیرانە ئابووریە بۆیە کۆی شیرازەی کۆمەلگای تێکداوە. ئێمەش لێرەوە داواکەین ئەو کۆبنوانش هەمومان تەجروبەمانێ ئەزمۆنمانەیە لەگەڵێ چەندین کۆبنەوەی یەک لە دوای یەک لە پێناوی کۆبنۆیە. ئەگەر ئایشکرێ کۆبنەکان ناکرێ ئەکرێ بە کۆبنەیە کۆتایی پێبێ لەبرۆ هەم ڕەوشی هەرێمی کوردستان ڕەوشی خەڵک خراپە لە تەقینەوەدایە. خەڵک نانی نییە، خەڵک برسێتی، خەڵک تەحملی ئەوە خراپە ناکات. لە ماوەی ڕابردوودا هەموو حیزبەکانی بەشدار لە حکوومەت و پەرلەمان چەندین یادداشت و پاکێکی چاکسازیان بە مەبەستی چارەسەرکردنی قەیرانەکانی هەرێم داواتە حکوومەت. بۆیە بە پێویستی نازانن جارێکی تر لەگەڵ حکوومەت کۆ ببنەوە و داواکارن پەرلەمان کارا بکرێتەوە و ڕێکەوتنی لایەنە سیاسەکان بە جددی کاری لەسەرکوێ پێش تەقینەوەی وارودۆخەکە. پێشتر ئەم حیزبانە لە باکێجی تایبەتا لە یادداشتنامە هەموو داواکارەکانی هاوڵاتیان و داواکاری حزبەکانشیان خستۆتە بەردەم حکوومەتی هەرێمی کوردستان. حکوومەتی هەرێمی کوردستان لە ماوەی دوو ساڵی ڕابردووەکە نەیتوانی وەڵامی باکێکی لایەنە سیاسیەکان بداتەوە. یاوەکو یادداشتێک کە لەلایەن هەر لایەنێکەوە پێشتر کرایە بۆ چاکردنی باری گوزرانی خەڵکی حکوومەت نەیتوانی وەڵامی بداتەوە. ئێستا لە کۆبوونەوە چی ئیسفادەیەکی یعنی ئەتوانرێت لە گفتوگویەکی چەند سەعاتیە چی بگۆڕێ، باسی چی بکرێن؟ قۆڵبوونەوەی خێیرانەکان و درێژە پێدانی خێیرانەکان حکوومەتی هەرێمی کوردستانە، چونکە ئەو لایەنی جیهەتی ڕسمیە بۆ کۆنتاک و پەیوەندی لەگەڵ هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە. ئەو بەرپرسە لە هەر لحظەیەک و سانەیەکی ڕۆژانی ژیانی هاوڵاتیان بۆیە حکوومەتی هەرێمی کوردستان ئەبایە پێشتر پلانی بایە و نەیتوانی کە پلانێکی تۆکمەدا بڕێژێ بۆ ئەوەی بەلای کەم و ئەم هەموو داهاتە زۆرە هەیە و چ لایەنە سیاسەکان و چوو هاوڵاتیانی هەرێمی کوردستانیش ناتوانن قەنەعەت بەو داتایانە بکەن کە حکوومەتی هەرێمی کوردستان خاتە ڕوو بۆ هاوڵاتیان و بۆ لایەنە سیاسەکانیش. یەکێک لە هۆکارە هەرە سەرەکیەکانی دروستبوونی قەیرانی قەیرانە دارایی و ئابوریەکان لە هەرێمی کوردستان لەگەڵ قەیرانە سیاسیەکان پەیوەستی ڕاستەوخۆی بە حیزبەکانە. بۆیە بە بڕای ئێمە ئیشکالیەت لە تێگەشتنی ئەحزابە بۆ بەڕێوەبردنی سیستەمی سیاسی و دەسەڵات. بۆیە ناتوانن دانشن و ناتوانن لەگەڵ حکوومەت گفتوگۆ بکەن. پێچەوانەکەی پێم وایە ئەکرێ ئێمە قسەمانە سەر ئەوە بێ حیزبەکان ناوخوایان ڕێکەون بۆ چارەسەرکردنی قەیرانەکان و دوجار تەحویلی بکەنە سەر حکوومەت، چکە حکوومەت کار بە ڕێکەری ئەحزابی سیاسی لە هەرێمی کوردستانە، نەک پێچەوانەکەی. ئێمە لە چوارچێوەی ئەم بارودۆخە دو سێ جار پرۆژەی چارەسەریمان ئاراستی حکوومەتی هەرێمی کوردستان کردووە بۆ چارەسەرکردنی قەیرانەکان و دەستنیشانی خاڵە لاوازەکانی حکوومەتی هەرێمان کردووە و دەستنیشانی ئەوشمان کردووە چۆن ئەتوانین ئەو قەیرانە دارایی کە ئێستا هەرێمی کوردستانی کردوێتەوە چارەسەری بکەین. پێنج لایەنی سەرەکی بەرپرسیارن لە قوڵبوونەوەی قەیرانەکان، پێنج لایەنی سەرەکی بەرپرسیارن لە قوڵبوونەوەی قەیرانی سیاسی لە هەرێمی کوردستان، چونکە ئەوان حکوومەتی هەرێمی کوردستان و ئیدارەی سیستەمی سیاسی لە هەرێمی کوردستان بەڕێوە ئەبن. بۆیە ئەوان بەرپرسیاری پلە یەکن لە دروستبوونی قەیرانی سیاسی ئابووری دارایی لە هەرێمی کوردستان. ماوەی دوو ساڵە قەیرانی دارایی درێژەی هەیە و حیزب و لایەنە سیاسیەکان حکوومەت بە تاوانبار دەزانن و حکوومەتیش ئەوان بە بەرپرسیار دەزانێت. ئەوەی لێرەدا گرنگە ژیان و گوزەرانی هاوڵاتیانە، نەک گرژی و ئاڵۆزی نێوانیان. وەک دەڵێن هەموو ڕێگا چارەسەرەکان دەچنەوە سەربانە، بەڵام ئەمڕۆ لە هەرێمی کوردستان هەموو ڕێگا چارەسەرەکان دەچنەوە بەردەم بارەگایەکی حیزبی. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گرمیان.